فێستیڤاڵی تایبەتی زستانەیە لە پرۆژەی ئیمپایری هەولێر. بازاری فێستیڤاڵەکە جمەی دێت و دیمەنەکان ئەوەت بۆ دەردەخەن کە کریسمس و سەری ساڵی زاینی نزیک بۆتەوە. بازارەکە زیاتر لە چل کۆشکی خواردن، شیرینی، یاری منداڵان، جلکوبەرگ و یاری جۆراوجۆر لە خۆ دەگرێت. بەڕاستی شوێن و بازار و شەقامی لەم جۆرە پێویستە بۆ گەنجەکان، بۆ گەشتیارەکان، بۆ جەوگۆڕینەکەین. ئێمە وا نزیک دوو ساڵ زیاترە لەناو بابەتی کۆڕۆنا نقم بووین، پێویستمان بە تۆزێ هاتنە دەرەوە و تەرفیه و گەڕان و کەیف خۆشیەکەیە. ڕاستی ئەورۆمە منداڵی خۆانیە بۆ کێفاواژی بێ و کێفامنژی بێ. گەشتیاران بەشێکی سەرەکی سەردانی کارانن. This is my third time in Erbil. ئەوە جاری سێیەمە دێمە هەولێر. هەولێرم خۆش دەوێت، بەڵام پێشتر هەرگیز پێشداریم لە ئاهەنگی کریسمسدا نەکردووە. لەو کاتەوەی کۆرۆنا سەری هەڵداوە، ئەوە جاری یەکەم مەدێمە ئێرە. شاری هەولێر بە تایبەتی ئەو شوێنە، ئەو ڕۆشنبیریە و فلەکلتوریەی کە لێرەدا هەیە لە سەرەتای جەژنی لەدایک بوون، وا هەست دەکەین موسڵمان و کریستیانەکان یەکن. ئەمە گردبوونەوەیەکی جوانە. دووەم، ئەم ڕۆشنبیرە جیاوازیەی کە هەیە، بیانی، عەراب، کورد، من سووریم، عێراقی، یەمەنی و بەلجیکی، هیواداری نەو شارستانیەتە لە هەموو وڵاتانی عەرەبی ببینین، نەک تەنیا لە کوردستان. لە سەرووی بازارەکە دارێکی کریسمس بە بەرزی 20 مەتر دەبیندرێت. هەموو شەوێک چالاکی هونەری، گۆرانی و میوزیک پێشکەش دەکرێت. بازارەکە ڕۆژانە لە کاژێر پێنجی ئێوارە بۆ 11 شەو کراوەیە و تاوەکو سەری ساڵی نوێ بەردەوام دەبێت. دوایین چالاکیش هەڵدانی یاری ئاگرینە بۆ پێشوازی لە ساڵی 2022. خۆی جاری دووەمە ئەو فیستیڤاڵە لە ئیمپایر دەکرێتەوە. جاری یەکەم لە ساڵی 2019 لەسەر 20 کرا، لەبەر کۆرۆنا لە بەزروفی کۆرۆنا 2020 لەسەر 21 نەکرا. ئەو ساڵە بە هەمان شێوەی جاری ڕابردوو بگرە پرۆگرامێکی گەورەتر و باشتر دانرا لە بۆی بازارەکە بەردەوام دەبێت. یاری ئاگرینشمان هەر دەبێت لە بۆ سەری ساڵ دنیایەوە. بازارەکە جوانی و تایبەتمەندی بە هەولێر بەخشیوە و بۆ دووەم ساڵە دەکرێت. چاوەڕێ دەکرێت لە ئاستی هەرێمی کوردستان و عێراق ببێتە سەرنجڕاکێشترین ناوەندی پێشوازی لە ساڵی نوێ. ڕەنجە جەمال، ڕووداو، هەولێر.